کە ڕۆژانە چەند پیاوێک سەردانمانەکەن لەوانەیە کە کێشە خێزانەکانیان هەیە ئیتریا بە جۆرێک لە ماوەدەریانەکەن یا خۆی ماڵەکە بە جیاڵە بۆی چکم لە حاڵی دووەم ئەگەر ژن بڕاکە دەرەوە ژن و مناڵژە بەلێگەڵ یاڕۆتێ دەرەوە پیاوکە خۆیەتە دەرەوە بێگومان کەیسمان لابووە سەیرەکەی پیاوێکی بەڕێز بوو بەڵام کاتێک هاتووە لە ڕووی دڵپاکی و یعنی دڵنیایی بۆ بۆ خێزانەکەی مەڵک و ماڵ و شوق و خان و سارەکە بە ناوی خێزان و مناڵەکانی بەڵام نەبەستی تریس سەرەڵانی کەشاچێکی بەداخەوە ئەیکەنە دەروانی ڕۆژانەم کەیسانە ڕوومانتیەکە دووبارە بێتەوانێ